اللە ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ. وەصفی 22ی تەوحید کە هاتووە بریتیە لە العمل الصالح. اللە جل جلاله لە قورئانا بە عمل الصالح ناوی بردووە. لە تەفسیری ئەو ئایەتە کە اللە سبحانە وتعالی باسی ئەو کەسە ئەکا کە ڕۆح یەکێشرێ و تەوحیدی شکانوە، دواتر ئەو کەسە ئەپاڕێتەوە و ئەڵێ رب ارجعونی لعلی اعمل صالحا فیما ترکت. فەرمی پەروەردگارم بمگێڕەرەوە باڵیان بێ ئەگەر ژیانی دنیام پێ ببەخشیتەوە جارێکی تر من تیا موحید بم. لعلی اعمل صالحا فیما ترکت. ئەلەویا ابن عباس فەرمێ اعمل صالحا قول لا اله الا الله. یانی بمگێڕەرەوە بەڵێن بێ من لەسەر لا اله الا الله بم ئیتر لا نەدەم لێی. سبحان الله هەموو کەسێ لە سەرەمەرگە کە مەلایکە دائەبەزێتە سەری ڕۆحی ئەکێشێ ئەزانێ ژیانی لەسەر چی بەسەر بردووە و لەویایە پوختەی ژیانی لەسەر زوبانی کۆ بێتەوە یا لا اله الا الله یا جگە لەوە. هەموو کەسێک کە موسڵمان بێ، باسی کافر ناکەین، هەموو کەسێک کە موسڵمان بوو بێ و نسبەتی خۆی دابێتە پاڵ ئیسلام، شریتی ژیانی ئاوا لە سەرەمەرگا کۆ بێتەوە لەو کەلیمەیە وتی ئومێدی خێری پێبەرە و ئومێدی بەهشتی پێبەرە، نەیوت بەڕاستی ئەوە چارەنووسی خراپە و تۆش ئومێدی خراپی پێبەرە و ئومێدی باشی پێ مەبە. وە ئەفەرمێ چی؟ ئیبن عەباس ئەفەرمێ کە وا ئەڵێ ئەم کەسە کاتێ ڕۆحی ئەکێشرێ مەبەستی ئەوەیە کە بگێڕرێتەوە تاوەکو وابەستەی لا الە الا اللە بێ. ئەمەش ئاماژەی بۆ چی تیایە؟ عەمەلی ئینسان هەتاوەکو لەسەر لا الە الا اللە نەبێ صالح نییە. کرداری ئینسان هەتاوەکو لەسەر لا الە الا اللە نەبێ صالح نییە. یعنی بەبێ تەوحید ئەگەر هەرچی کرداری چاکیشە بیکەی هەر خراپە. بەبێ تەوحید ئەگەر هەرچی کرداری چاکیشە بیکەی هەر خراپە. لەوانەیە لە ڕوویەکەوە باش بێ کە زەرەرێ بۆ خەڵک نییە چاکاکەی خەڵک ئیسفادەت لێکە چاکاکەی، بەس ئەگەر بێت و خەڵک بەو چاکانە و تێبکەوێ هەڵ تێبکەوێ و هەڵبخەڵەتێ و دوات بکەوێ لە شیرکەکەتا لە کوفرەکەتا ئەوە بۆ قیامەتێ بارە قورسترە بێ وا نەزانی چاکە بۆت. بۆیە ئەوانەی کە ظاهیرێکی ساڵحیان پیشانی خەڵک داوە بەڵام لە حەقیقەتا مخالفەی تەوحیدیان کردووە، ئیتر کتێبیانەیە خەڵک ئەیخوێنێتەوە وەکوانی لێ، وتار و دەرسیانەیە خەڵک گوێی لێگرێ وەکوانی لێ، جوهد و ماندووبوونیانەیە بۆ سەرخستنی ئیسلام لە ظاهیرا خەڵک گومانی خێریان پێ با و شوێنیان ئەکەوێ چێتە سەر عەقیدەی ئەوان، ئەوە هەمووی بە بار بۆی لە قیامەتە. هەمووی بە بار بۆی لە قیامەتە و ئەوە ناو نەنێی قبول بەڵێ قبولی پێدراوە لە ناو خەڵکە. قبول معنایەوە نییە زۆر بەی خەڵک دوای بکەوێ. قبول لای ئەڵڵا کاتێکیش لە لای ئەڵڵا قبولی دەسەکەوێت کە لەسەر ئەمری ئەو بیلاد نەدابێ، لەسەر تەوحید و سنت بی. کە لات دابوو قبولە لێ سەلب کراوە گەر هەموو عالەمیش بەدواتەوە بێ. بۆیە وا نەزانی کە زۆرینە و لەگەڵا بوو ئەوە قبوڵە پێدرا. جا گەر وا بێ یاریزانێ زۆرینەی سەر عەرزی لەگەڵا قبوڵی پێدراوە، ئەکتەر هەیە زۆرینەی سەر زەوی لەگەڵ یاتی قبوڵی پێدراوە، هەر سەر و قژی وەکۆ چاکە وایە، گۆرانی بێژەیە هەموو عالم گوێی لێگرێ مەگەر یەکێ خوا ڕەحمی پێکرد و پارێزرا بێت قبوڵی پێدراوە، قبولی پێ نەدراوە. ئاگادار بن قبول بە بێ موافقەی شەرع قبول نییە، بەڵکو ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون. بۆ ئەوەی تاوانی هەموو ئەوانەی کە دوایان نەکەوێت لەو بابەتانە بیکەنە کۆڵیان بۆ ڕۆژی قیامەتیان لەگەڵ تاوانی خۆشیان بە کاملی، بێ ئەوەی لە تاوانی ئەوانیش کەم بێتەوە. قبول ئەوەیە تۆ لەسەر تەوحید و سوننەت بی و خەڵک ڕێبازەکەت ون نەکا. ئەوە قبولە کە اللە جل جلالە بۆ نمونە بە مالکی داوە، بە شافعی داوە، بە ئەحمەدی داوە کە هەم لەسەر سوننەت لایان نەداوە لە کاتێکا تاقیش کراونەتەوە لەسەر سوننەت و عەذابیش دراون و سجنیش کراون و ناڕەحەتیش کراون و لێشیان دراوە، بەڵام هەر لەسەری جێگیر بوون و هەتا هەتاشە ناویان ئەدرەوشێتەوە. کە ڕێ سەیری کتێب و نووسینەکانیانەکەی، سەیری فتوا و دەرسەکانیانەکەی لە قورئان و حەدیث زیاتر لایان نەداوە. بەڵام بەداخەوە ئەمڕۆ هەندێک کەس کە ئیستینباتێکیان ئەبینێ بەبێ ذیکری دەلیلەکە ئەڵێ چی؟ ئەڵێ تەشریعی کردووە، لەبەرئەوەی جاهیلە، ئەڵێ جاهیلە. بۆیە کابینە شافعی ڕەحمەتی اللە لێ بفەرمێتی ئەم شتە باشە، وازانە بەبێ دەلیل وایە. تۆ شافعیەک کە فەرمی ئەگەر قسەیەکم کرد پێچەوانەی حەدیثێ بوو، قسەکەی من بەن بە دیوارە حەدیثەکە وەرە. کەواتە تۆ نەفامی نەزانی وازانی قسەکەی کردووە پێچەوانەی حەدیث. ئەو تا لە ژیانا بووە هەر بە حەدیث قسەی کردووە، حتا حەدیثە گومانی لێی هەبوو بێ، باشە صحیح نەبوو بێ، قسەکەی بەستوەتەوە بە حەدیثەکە. کەی دەرکەو حەدیثەکە صحیحە من پێڵێم، کەی دەرنەکەوەم حەدیثە صحیحە بە ئیستینباط لەو حەدیثەی ترێڵێم، لەو ئاەتی ترێڵێم، لەو قەولەی صحابە لەو ئەثەرایڵێم هی تابعین. ئاوە بڕۆ تەماشای ئەوم کە پڕە لەو زۆر زۆر وایە. تۆ حتا کتێبێک نووسراوە لەسەر ئەو بابەتە، یەک کتێبی کامل نووسراوە لەسەر ئەو بابەتەی شافعی ڕەحمەتی اللە لێ، ئەو حەدیثانەی کە قسەی تیا نەکردووە هەتاوەکو بۆی سەلماوە صحیحە. بۆیە بەڕاستی ئەمە لەسەر عەمەلی صالح و ئەمە قبولی پێدراوە، بەرەوەی بە هیچ شێوەیە تەوحیدەکەی نەشکاندووە. ئەم شافعیە ڕەحمەتی اللە لێ بێ کە حەفت سەفەر کاتێک وتی لەفظی ئێمە بە قورئان مەخلوقە پێی وت کەفەرتە باللە العظیم، کە ڕەبیعی کوڕی سولەیمانی گێڕێتەوە فەرمێ لەسەر قادرمەکان گەشتم بە حەفت سەفەر وتی کاد الشافعی ان یقتلنی کفرنی ثم اراد قتلی، بوختانیشی بۆ کرد یەکسەر کە چوویە دەرەوە. هەر وەکو جەهمیەکانی ئێستا، جەهمیەکانی ئێستا هەمان شکڵیان هەیە کە تۆ پێڵی کاکە تۆ کوفرێ کردووە، ئەڵێ ئەوە کافری کردمەوە بمکوژێ ئەمە داعش، یەکسەر وا پێڵێ. ئێ ملحد هەی کافر هەی مشرک، بوختانم بۆکی من ئاگادارم کردێت تۆ لە کوفرێکە تێکەوتووی، ئێ بڵێ استغفر الله و اتوب الیه و بگەڕێرەوە بۆ حەق، ئیتر بۆ ئەچی ئەم بوختانە بۆ منەکی؟ مەبەستی ئەوەیە سەری تۆ بخوا. باشە ئەوە ئەخلاقیانە. شافعیە کە لەگەڵ ابن علیە مناقەشەی بوو لەگەڵ ئەوەی کە کەلامی ئەڵڵا مەخلوق نییە، باشە ابن علیە وتی مەخلوقە، کافری کرد و پێیان وت بۆ لەگەڵی کۆ نابیتەوە، وتی من لەسەر چی لەگەڵی کۆ بمەوە؟ وتی حتا لە لا اله الا الله ئێمە خلافمانەیە، من ئەڵێم لا اله الا الله ئەو ذاتەی کە لە شەجەرەکەوە لەگەڵ موسا قسەی کرد، ئەوەڵێ ئەو ذاتەی کە قسەی خەلق کرد لە شەجەرەکەیا تا لەگەڵ موسا بیکە. کەواتە وتی ئەو ئەڵڵای منەی پەرستمەوە ئەڵڵای نییە ئەوەی پەرستێ، ئەوەی پەرستێ ئەڵڵایەکە کەلامی خەلق کردووە، من ئەوەی منەی پەرستم ئەڵڵایەکە خۆی متەکەلیمە. ئێستا من و ئەوانەی کە واڵێن چۆن لەسەر یەک لا اله الا الله ها ئاوا وای. بەڕاستی ئاگادار بن، هەر کەسێکە نووسینەکانی زۆر بڵاو بوو و هەر کەسێکە تەفسیری نووسی و شەرحی حەدیثی کرد و ئەوەی کرد و خەڵک دوای کەوت و خوێندیە و سەیری کرد و کڕی و مەکتەبەی پێ ڕازانە، معنای ئەوە نییە لەسەر حەق و ئەمە قبولی پێدراوە، ئەوە معنای ئەوەی نییە. بۆیە هەندێک کتێب هەیە لە ئیلحادا نووسراوە زۆرترین فرۆشیاری هەبووە لە هەموو عالەم، تایبەت لە عالەمی ئیسلامیش، کە کتێبەکە خۆی ئیلحادە لەناوێ. ئەو معنای ئەوە نییە قبولی پێدراوە، ناو معنای ئەوەیە ویزری زیاد کراوە، تاوانی زیاد کراوە. بۆیە عەمەلی صالح ئەوەیە کە لەسەر لا اله الا الله بێ. ابن عباس وا ئەفەرمێ ئەم کەسەش لە سەرەمەرگا ئەگەر بێت و بە ظاهری لە ڕووکەشا ئەو بۆ هەرچی خەڵکە عەمەلی صالحی هەبێ، کتێبی نووسیبێ و چی کردبێ و چی کردبێ، پەشیمانە بێتەوە کە هەموو ئەو شتەی بەجێ هێڵێ هیچی لەسەر لا اله الا الله نیە و بۆیە بێ بە تاوان بۆ قیامەتی. جا بۆ ئەمە هاوارە کاڵێ بمگێڕەرەوەی پەروەردگارم بە عەمەلێکی صالح بەجێ بێڵم، تەوبە بکەم لە شیرک و کوفر و بێمەوە سەر لا اله الا الله، بێمەوە سەر محمد رسول الله. بۆچی وا ئەڵێ؟ چونکە ئەزانێ چەنی گومڕا کردووە، هەری خۆی نییە، چەنی گومڕا کردووە ئەویش یەتە سەر. ئەڵێ با بگەڕێمەوە تۆزێ ڕووی خۆم سپی کەمەوە، تۆزێ ئەوەی کە خسومەتە دڵی خەڵکەوە بیسڕمەوە، هەر هیچ نەبێ. لەبەر ئەوەیە هاواری گەڕانەوە کە چونکە الله سبحانه وتعالى فەرمێتی ينبأ الإنسان يومئذ بچی؟ بما قدم وأخر. لەو دەقەیە کە ڕۆح یەکێشن پێ وترێ ئەوە بۆ خۆت ئەمانە و هێنا بۆ دوای خۆشەمان و بەجێشتووە، چاوەڕێ بە ئەجرەکەی، ئەگەر چاکەکار بی وەریەگری، ئەگەر خراپەکاریش بی سزاکەی وەرەگری. وێ لێ هاواری لێ ڕەسێ. بۆ بەڕاستی عەمەلی صالح ئەوەیە کە لەسەر لا اله الا الله بێ، و لا اله الا الله بۆ خۆی صالحترین عەمەلە و هیچ عەمەلێکیش بەبێ ئەو صالح نابێ. ئەوە ئاگاداری.